نزیکەی 4 ساڵی ڕەبەقەها وڵاتیانی هەرمی کوردستان لە دۆخێکی خراپدا دەژین. حکومەتی هەرێم تا دێ قەبارەی قەیرانەکان گەورەتر دەکات. ڕۆژ لە دوای ڕۆژیانی هاوڵاتیان قورستر دەکات. بەپێی ئەو زانیاریانەی دەستکەێنێن کەوتووە، حکومەتی هەرێم ئەو راپۆرتە نهێنی کە لە لیژنەی ڕووبەڕووبوونەوەی قەیرانەکان هەفتەی ڕابردوو ئاراستەی سەرۆکایەتی حکومەتی کردبوو، نایخاتە ناو بەرنامەی کاری کۆبوونەوەکانی ئەنجومەنی وەزیران و لە وەزیرەکانی داشارێتەوە، چونکە بەشێکی زۆری ئەو راپۆرتە باز لە دارمانێکی گەورەی تری حکومەت دەکات و بەشێکی زۆری راپۆرتەکە باز لەو خزمەتگوزاریانە دەکات کە پێویستە حکومەت بۆ وڵاتیانی دابین بکات. کێشەی گەورەی حکومەت ئەوەیە کە لەوەتەی هەیە فێری پارەی مۆڵی داهاتی نەوت بووە. ئێستا کەمبوونەوەی ئەو بڕە زۆرەی نەوت بۆ 250,000 بەرمیل لە ڕۆژێکدا کاریگەریەکانی لە ساڵی نیوە دەردەکەون. هەر بە پێی و زانیاریانەی دەستکێنێن کەوتووە، حکومەت بیری لەوە کردووەتەوە هەموو شتێک وەک مووسی فەرمانبەران بکاتە نیوە و چارک. لە هەنگاوی یەکەمدا بۆ چارەسەرکردنی کێشەی کارەبا سیستمی دانانی ئەمپێر دەچەسپێنێت کە ماوەیەکی زۆرە باسی دەکات، چونکە ئێستا وێستگەکانی بەرهەمهێنانی کارەبا ڕووبەڕووی مەترسیەکی گەورە بوونەتەوە بەهۆی دابینەکردنی سوتەمەنیەوە. بۆ مووسی فەرمانبەرانیش هەر لە ساڵی نوێ بەپێی هەڵسەنگانی راپۆرتە نهێنیەکەی لیژنەی ڕووبەڕووبوونەوەی قەیرانەکان بێت، حکومەت توانای ئەو چارەکە مووچەیەشی نامێنێت، بۆیە ئاسان نابێت بەو 50 ڕۆژەش بتوانێت مووچەی فەرمانبەران دابین بکات. بەشێکی زۆریش لەو کێشانە لەوە سەرچاوەی گرتووە کە تا ئێساشی پێوە بێت حکومەت کێشەی پارەی داهاتی نەوتی لە هەڵ بانکی تورکیا چارەسەر نەکردووە. ئەم حکومەتی هەرێمە ئێستا کە سێشەمەی هەموو هەفتەیەک کۆبوونەوەی ئەنجومەنی وەزیران ڕێکدەخات، تەنانەت یەک کۆبوونەوەش بۆ تاوتوێکردنی ژیان و بژێوی هاوڵاتیان و ئەو قەیرانانە نەبووە کە هاوڵاتیانی ئەم هەرێمەی تووشی نائەتی کردووە. بڕوانن کۆبوونەوەکەی ڕۆژی سێشەمە حکومەت لەبری خەمی چارەسەرکردنی کێشەی کارەبا و مووچە و بێکاری و دەیان کێشەی تر لەسەر چی کۆ دەبێتەوە. ئەو تەوەرانەی حکومەت لە کۆبوونەوەکەی ڕۆژی سێشەمەدا گفتوگویان لەبارەوە دەکات. تەوەری یەکەم، راپۆرتێکی وەزارەتی شارەوانی لەبارەی پێداچونەوە بەکرێی خزمەتگوزاری ساڵانەی ناوچە پیشەسازیەکان. تەوەری دووەم، راپۆرتێکی وەزارەتی خوێندنی باڵا و توێژینەوەی زانستی لەبارەی وەرگرتنی دەرچوانی ئامادەیەکان لە زانکۆ و پەیمانگەکان بۆ ساڵی خوێندنی 2017 بۆ 2018. تەوەری سێیەم، گفتوگۆکردن لەبارەی زیادکردنی باج لەسەر خواردنەوە کحولیەکان. تەوەری چوارەم، دامەزراندنی سەنتەری دەستنیشانکردنی پەکەوتەیی لەلایەن وەزارەتی کار و کاروباری کۆمەڵاتیەوە. تەوەری پێنجەم، گفتوگۆی راپۆرتی ناوەندی هاوبەشی هەماهەنگی و قەیرانەکانی وەزارەتی ناوخۆ دەربارەی دۆخی خورمات و کەرکووک و ئاوارەکان. هاوڵاتیەکی ئەم هەرێمە دەڵێت ئەم حکومەتە ئەوەندە بێمنت بووە لە ژیانی هاوڵاتیەکانی، ئێستا لەبری چارەسەرکردنی ئەو هەموو کێشەیە خەم و خەون و خەیاڵی بۆتە ئەوەی کە چۆن و بە چی ڕێگایەک پارە پەیدا بکات. ئیتر ئەو گوێ ناداتێت ئەو پارەی کە پەیدای دەکات بە ڕێگەی شەرعی بیان ناشەرعی، گرنگ ئەوەیە ئەو شتێکی دەستکەوێت و درێژە بە مانەوەی خۆی بدات.